قبل الصلاة، هەر کەسێ پێش نوێژی جەژنە بیدا، فهی زکاة مقبولە، ئەوە زەکاتی سەر فترەیەکی مەقبولە. ومن اداها بعد الصلاة، وە هەر کەسێ لە دوای نوێژی جەژنە بیدا، فهی صدقە من الصدقات، ئەوە زەکاتی سەر فترە نییە، ئەوە بەس سەدەقەیەکە. فە هەوڵ بدەین، ئەم حەدیسە ئەوەمان بۆ دەرەکەوێ کە عەبدوڵای کوڕی عومەر کاتێ ئەهات بۆ نوێژی بەیانی، نوێژی بەیانی، فەرزی بەیانی، دووڕکاتە نوێژەکەی ئەکرد بە جەماعەت، ئەمجا ئەگەڕاوە زەکاتی سەر فترەی دەرەکرد و دوایی ئەهاتەوە بۆ نوێژی جەژنە. یەعنی چەنێ تاخیر بێت ئەوەنە چاکە. بۆچی؟ لەبەرئەوەی تۆ لە ئێستاکەوە زەکاتی فیتر بدەی یەشتا نە حەوت هەشت نۆ ڕۆژت ماوە ئەم حەوت هەشت نۆ ڕۆژە قسەی غەڵەت یەتە دەمتا هەڵە ئەکەی ڕەنگە بوهتانێ بکەی ڕەنگە غەیبەتێ بکەی ڕەنگە جوێنێ بدەی ئەوە ڕۆژۆکەت بە نوقسانی ئەمێنێتەوە تاوانەکەت لەسەر ئەمێنێتەوە بۆیە چەنێ تاخیر بێت زەکاتی سەر فترە ئەدەی ئەو 30 ڕۆژەت بۆ پاکەکاتەوە ئەوە حیکمەتەکەیەتی بەڵام ئەگەر کەسێ ئاوهای نەتوانی دوو ڕۆژ پێش جەژنە یا ڕۆژێ پێش جەژنە لەوە زیاتر نا عەجەلە مەکەن لە دەرکردنیان چونکە بۆ سڕینەوەی تاوانەکانمانە بۆ ئەوەی ڕۆژۆکەمان بە جوانی بمێنێ تۆ هێشتا 10 ڕۆژت مابێ 20 ڕۆژت مابێ زەکاتی فیتر بدەی خۆ تۆ مەلائیکە نی غەڵەتەکەی دوای.